زیاتر سەبارەت بە پرۆسەی دەنگدانی ئەمڕۆکە بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق چێنەر عومەر ئەندامی ژووری یاسایی بزوتنەوەی گۆڕان لە ستۆدیۆ میوانمانە. کاکچێنەر زۆر بەخێر بێیت. سەرەتا بەر لەوەی باز لە شێوازە یاساییەکەی یاخود سکاڵا ئەو بابەتانە بکەین، پێم خۆشە باز لەوە بکەم تا چەند گرنگە هاوڵاتیان بە شێوەیەکی باش بەشداری بکەن لە پرۆسەی دەنگدانە. بەڵێ زۆر سپاس. جارێ پێشەوە یەمە قسە لەسەر بابەتە بکەین دەبێ بگەڕینەوە بۆ وەزیفەی هەڵبژاردن. ئەمە لەبەروی هەڵبژاردن یەکێکە لە ڕێگاکان ڕێگا یاسایی و شەرعی هێواشە لە سەرخۆکان بۆ گرتنەبەری دەسەڵات و دیاریکردنی نوێنەرەکانماندا ئەنجومەنە نیابەکان واتە ئەنجومەنە هەڵبژارداوەکاندا. وا لای جەنابیشتان ئاشکرایە کە لە دوای ساڵی 2009 لە دوای دروستبوونی گۆڕان و بە تایبەتیش کە بزوتنەوەی گۆڕان دروست بوو توانی قەناعەت بە هاوڵاتیان بکات کە قەناعەت بە هەمومان بکات بە خەڵکی کوردستان بکات کە تەنها و ڕێگە و کۆتا ڕێگا بریتیە لە ڕێگەی هەڵبژاردن. و لە هەمان کاتە مافی دەنگدان ئەگەرچی لە ڕووی فەلسەفەی یاساییەوە لە یاسا کارپێکراوە عێراقەکاندا مافە، یعنی هاوڵاتی ئازادە لەوەی کە ممارەسەی ئەی مافەکەی دەکات یان نا، بەڵام بەگەڕانەوە بە ئاوردانەوە بۆ ژینگی سیاسی و ئەو قۆرەخکارە ئابوریە و دەستگرتن بەسەر دەسەڵات و خراپبەکارهێنانیدا دەمانگەێنێتە ئەو قەناعەتی کە دەنگدان لەم وڵاتەیە واجبە و پێویستە هەموو هاوڵاتیەک یاخود هەموو دەنگدەرێک ئیلتیزامەکەی خۆی جێبەجێ بکات کاتێک کە ناڕازیە لە بارودۆخی بەڕێبردنی وڵاتەکەی. و پێویستە لەسەر هەمومان کە بچینە سەر سنوکانی دەنگدان و بڵین کە ئێمە هەین وجودمان هەیە و ڕێگە نادەین کەس یاری بە هاوڵاتی بوونمان بکات و ئەوش پیشانی هەموو لایەک بدەین کە ئێمە گەلێکی زیندووین و دەتوانین لە ڕێی سندووەکانەوە نوێنەرەکانی خۆمان دیاری بکەین و بەشدار بین لە پرۆسی سیاسیدا. بەڵام ئەوەی کە بەلای منەوە گرنگە ئەو دیوەی تریەتی کە بەداخەوە ئێمە لە دوای دروستبوونی بزوتنەوەی گۆڕان و بەشداریکردن لە هەڵبژاردنەکان لە دوای کە هەڵبژاردنەکان دۆخێکی فعالی وەرگرت، ئێمە یادگاریەکی خراپمان هەبووە لە هەڵبژاردنەکاندا. بۆیە ئێمە نامانەوێت هەموو ڕێک هەموو داوا لە هاوڵاتیان دەکەین کە بچێک دەنگ بدات، چونکە ڕێژەی بەشداریکردنی هاوڵاتی لە پرۆسەی دەنگدانە ڕاستەوانەیە لەگەڵ کەمبوونەوەی پێشێلکاری و ساختەکاری. بۆیە پێویستە لەسەر هەموو هاوڵاتیەک کە بچێک دەنگی خۆی بدات بۆ ئەوەی لەلایەن کەسی ترەوە دەنگەکەی بەکار نەێنێت. ئەو کێشە و گرفتانەی کە لەم هەڵبژاردنەدا تاوکو ئێستا ئێوە درکتان پێکردووە و هاتووتە لای ئێوە، ئەو کێشانە چین کە ڕوبەڕووی هاوڵاتی یاخود لیست و قوارەکان یاخود لە ڕێی کۆمیسیۆنەوە ڕوودەدەن؟ هەر لە دەستپێچی کردنەوەی دەرگای خۆکاندیدکردنەوە واتە تۆمارکردنی ناوی کاندیدەکان و دەستپێکردنی حملەی بانگەشەی هەڵبژاردن کۆمەڵێک خروقات و پێشێلکاری کرا بوو کە ئەوەی کە پێویستی کرێمە سکاڵای یاساییمان لەسەر کردووە لە کاتی حملەی بانگەشەی هەڵبژاردنە. بەڵام ئەوەی کە گرنگە ئەمڕۆ قسەی لەسەر بکەم ئەوەیە کە لە بەیانیشی زووا کاتێک کە دەرگای ناوەندەکانی دەنگدان کرایەوە تەنها کۆمەڵێک گرفتی بچووک هەبوون لە شێوازی دەنگدانەکەوە، تا لەبەرەوەی جەنابتان نەزانن کە ئەمجارە دەنگدان بە ئەلکترۆنیەوە تا بە سندووقی زیرەک دەنگ دەدرێت، کۆمەڵێک کێشەی تەکنیکیمان هەبوو. بەڵام خۆشبەختانە ژووری هەڵبژاردن لەسەر خەتن لەگەڵ کۆمسیارانی عێراقا بە تایبەتی لە ڕێگەی دکتۆر سعید کاکییەوە و توانیان زۆربەی کێشەکان چارەسەر بکەن و ئێستا پرۆسەکە بە شێوەیەکی باش ڕابڕێوە. بەڵێ، سەبارەت بە بوونی سکاڵا یاخود ڕوودانی ساختەکاری و پێشێلکاری، چی ئەتوانێت سکاڵا بکات و شێوازی سکاڵاکردن لەسەر ئەو ساختەکاری یاخود پێشێلکاریانە چۆن ئەکرێت؟ بەڵێ، کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان بۆ هەموو هەڵبژاردنێکی گشتی کۆمەڵێک نیزام و تەعلیمات دەرەکات واتە ئیجراەکان دیاری دەکات. خۆشبەختانە بۆ هەڵبژاردنی ئەمجارەش کۆمەڵێک نیزامی دەرکردووە کە لە نیزامی ژمارە شەشا زۆر بەڕوونی هێناوێتی واتە ئەو کەسانی دیاری کردووە کە بەشێوەیەکی بنبڕ تەنها ئەوان بوویان هەیە کە لە کاتی پرۆسەی دەنگداندا سکاڵا بکەن. یەکێک لەوانە خۆشبەختانە کە هاوڵاتیە واتە ناخیبە دەنگدەرە توانێت هەست کاتێک هەر ڕووداوێکی بینی کە پێشێلکردن بوو بۆ نیزامەکانی کۆمیسیۆن یا پێشێلکردن بوو بۆ قوارەیەکی سیاسی یا بۆ کاندیدێک دەتوانێت وەکو هاوڵاتی وەکو دەنگدەر سکاڵای خۆی بکات. و بە هەمان شێوە بریکاری کیانە سیاسەکان واتە حزبە سیاسەکان
كهمو حزب كان بريكاري كان إلا محطه ويزجو ناو أنت كان يدعن دان دا بهمان شيء وأنا جدت وأنا لهر كاتك كبيشر كان يجها بيني سكالاب كان ولهمان كات يجدا مرشح واتا كانديد دت وأنا د سكالا يخوي بكات وهر لهر كاتك كهر دا يجي بيني بلا مويك جرينج شيء وازي سكالا ك لا جناب تنا أشكله ك دبي بنوسرة وبتو أجوي لسربيت وقال ناو أنت كي دعن دان دا رودا وكرودا ياخد بيشر كارك الرويدا دتوان ريد كيف سكالكا بربكريتو ولا رقي ناخبك ياخد بريكار السياسك ياخد مرشحك وتسليم بمديري ويزك ياخد مديري مركزك ياخد بدائري انتخابي شاركة ياخد بمكتبي إقليم ياخد بمكتبي وطني بكريت إلا با تاشن جرينجا أولاتيان بشويكي خيرا ياخد زوتر بسن بو فروسي دنگدان چونکه پیام وابد لحاظ جدی ام جرده لکجمری دیاری کرده صندوق کان لکارکون ولرویا سایوا رنگ نتوانید دوای اوکجمر و دنگیش حالاتی قرب بگیرد برسان رنگ لرویا سایوا زیاتر متوان خسده سر بابتش بله بله بپی اوی نیزمانی که لکومیسیون درش ول لکجمر حاوی بانی او بکد درجای نوندکانی حاوی جدی کرده و و لدواي او لدواي كنوي يشبكني جهاز كان جهاز الامر الكتروني كان بوشوي برمجه كلا وكتا كاجمير ششي او ار بردوام بدو حتى لكاجمير ششي او ار كان دقيقي كم عازه او راسخو امريكانا كوجنوا بو ايما لا بياني شي زو ودوال هولاتيان ما كردوك حتى زو بياني بتن بياني شي زو بتن بو بروسيد دغانو دنجي خوين بدن لبروي هرچنا اگر بون منكاتشن كاتي بي اس بيت زورترين هولاتيان هم يان بتوانن دغاكاني خوين بدن توشي اشكالي ونبن كبك ون حالتك وك نتوان دنجي خوين بدن واما دي سانو هروكو تاكيدك موك خدمت با بروسي پاچیو نزاهتی ابوجرد نکاه کرد چون که اما براسی و کوبزد نیگران بلامان و گرینگا چند پروسه کسر که اون من بلاو گرینگا که بشویشی نزیه بشویشی پاک پروسه که بر را بر روا بوی او کوباسم کرد چند هاولاتی بچدار بید او نه مجالی پیشیل کاریو ساخت کاری کم دو بتو بوی دوال هاولاتیان که این که او واجب جب جب کن او دنگی خویان بدن و بشدار بن لگل مانا لپروسی گران کاری ده باشکر چنر سبارت با سکالاو او سکالانی که جوری اصایی تاشن اماده کاری کرو لکاتی بونی پیشل کاریا سکالاکان بشوی که خیرا و بشوی که درست بتوانید بگین تا کومسونی بالا و او پیشل کاریانا اگر رویدار را بگیرین بله خویل راستی دا پروسی دنگنان مادم امجاره با شوازی چی الکترونی بر ریو چوه بشک لا معانات کانی لکول کردینه تو اگر شفاف هم لگل بشک لکشکان من کم بو تو لبروی بشوی چی الکترونی و بشوی چی سنوق زی لگر را بر ریو و اوی که دمینه تو اوی که دمینه تو ایما بریکاری خو من لهمو اتوانم پتان بلم لهمو ویزگی چی دنگان لسنوری حریمی کردستان با نوچه دا بر رایشو لزور بیانا بریکاری سیاسی ایمیلی که بریکارکان من للاین جوری هل بجاردن و مدرب کراون و امو ارکو ما فکانی قویان دزانن دزانن لحالتی بونی پیشیلکاری سرپیچی نظامکانی کومیسیون سرپیچی کنی یاسا کن دتوان سکالا بکن و هر وها ایم جوکو جوری یاسایی و پاریزرانی رایالی پاریزران و مافروران و یاسایکانی بزود نوی گران بردوام هلی چی گرم من هبوه لگل همو قضاو ناحی و سنوری سلیمانی و هولیر و لهولیرش بامان شوه لیجنه هبوه که راستخو لگل یانین لحالتی بونی سرپیچی ایم راویج یاسایی دینه و پیان الین که چون بتوان سکالای خوان تو مرب کن و پیشر کارکا لابن باش سبارت با کمیسیونی بالای سربخوی آبشارنکانی عراق ولامی ولام دانوی سکالاکان لین لین سیاسکان لین لین هاولاتیان و ولامی کمیسیون با سکالاکان چونه بله خوی دیسان ولی نظام که دیاری کرا و که مجلسی مفوضی صلاحیتی اوی که بد بکا لهمو سکالاکا و تا قراری کتایی با فصلی تا بکا لهمو سکالاکا بلام بشوی چی که بو بجورگ لعرفیش مجلسی مفوضی و تا کم انجمنی کمیسیاران بشگ لصلاحیتی فصلی
قراری کوتاهی لسکالای دادن دایر انتخابه کنی شارکان بوی که باشه اویی خیره بتوانن سکالکان حسم کن بوی کاته که دنگدره یا کودکیانی که سیاسی که لری بری کارکه که سکالای دکات مجلسی مفوضی بوی هیا بطبعاً یه مزدور که دوامان لیه کردو لبری کارکان من که با سکالکان مشفوع بی با دلیل یا خود با بلگا بوی که بتوانن مجلسی مفوضی که باشه اویی که خیره بطی تیاب کات چکا دوی گیشتر نیست کالا کان به مجلسی مفوضی اگر هاتو بوی اندر که که امس کالا معزز به دلیل و اتا پیوست به او پیچه به دلیل و او که اتا قراری که تیانو بطی تیاب کن بله زور سپاس بو برایس چنر عمر اندامی جوری اسایی بزود نوی گوران که لستودیو میوان من بوی زور سپاس